ئێستا لە قەزای پێنجوێنم. ئەمڕۆ یەکەم ڕۆژی دەستپێکی فیستیڤاڵی پایزە بوو لە قەزای پێنجوێن کە بۆ یەکەمین جار ئەم فیستیڤاڵە ڕێکخراوە. زیاتر بەرهەمەکانی ئەم فیستیڤاڵە خۆماڵین و سروشتین کە هی سنووری قەزای پێنجوێنە. لێرەدا خەڵکێکی. لە سەیدسادقەوە یاخود لە هەڵەبجەی شەهیدەوە هاتوو، یانی لە ناوچەکانی ترەوە هاتوون بۆی بەشداری ئەم فیستیڤاڵە بکەن. من ئێستا هاوڵاتیەکی قەزای پێنجوێنم لەگەڵایە، دەمەوێت مامە گیان سڵاو لێ بێ ئەگەر بێتە ئێرەوە بێ زەحمەت، وەکو هاوڵاتیانی قەزای پێنجوێن تا چەند دڵخۆشن بە بوونی ئەم فیستیڤاڵە؟ طبعا پێنجوێن یەکێکە لە قەزا گرنگەکانی کە خاکێکی بەپیتمان هەیە و دارستانی چڕمان بە دەور و پشتا و ئاوێکی زۆرمان هەیە، کانیاوەکانمان ان شاء اللە خوا بەرەکەتی تێکات، بۆیە بەروبووممان چ لە کشتوکاڵ چ لە ئاژەڵداری چ بەروبوومە سروشتیەکانی ترمان زۆرە. ئومێدەکەین کە ئەم فیستیڤاڵە کە یەکەمین جارە لە پێنجوێن بکرێت وەکو بازاڕکردن و دەرخستنی بەرهەمەکانی پێنجوێن، ئومێدەکەین لە داهاتوو کانمان و بەرهەمهێنەکانمان بتوانن بەرهەمەکانیان جوانتر و زۆرتر بکەن، ئەم خەڵکیش لە دەرەوەی ناوچەکەوە بێت ناوچەکەمان بناسێ و بزانێت کە یەکێکە لە سەبەتەکانی خۆراک لە عێراقدا. کە ئەمڕۆ وەکو هاوڵاتیەک هاتووی سەردانی ئەم فیستیڤاڵەو کردووە، تا چەند ڕازی بووی و ڕای تۆ چیە لەسەر ئەم فیستیڤاڵە؟ لە ڕاستیا لەبەر ئەوەی کە پایزە هێشتا هەندێک لە بەرهەمە بەهارییەکان و بەرهەمەکانی سەرەتایی هاوین کۆتایی پێهاتووە و ئەم بەرهەمانی کە ئێستا خراونەتە ڕوو بەرهەمی زۆر جوانن، ئومێد دەکەین کە لە داهاتووە سەرجەم بەرهەمەکانی پێنجوێن بازاڕکردنی بۆ بکرێت و فیستیڤاڵەکە دەروازەیەک بێت بۆ ئەوەی ساڵانی داهاتوو زۆرتر دووبارە ببێتەوە، هەموو ساڵێک ببێت. بۆ ئەوەی کە بەرهەمەکان بە دەور و پشتی خۆمان بناسێنین. بەڵێ سوپاس بۆ تۆ. فیستیڤاڵی پایزەی قەزای پێنجوێن ماوەی دوو ڕۆژ دەخایەنێت، ئەمڕۆ یەکەم ڕۆژی فیستیڤاڵەکە بوو، بڕیار وایە تا کاژمێر 10ی شەو بەردەوام بێت و هەروەها سبەینێ کە ڕۆژی هەینیە سبەینێش فیستیڤاڵەکە بەردەوام دەبێت. وەک دەبینین ئێستا چەند خاتونێک کەلانە دەکەن و هەروە یانی زۆربەی بەرهەمەکان خۆماڵین، ڕووبانارەوە هەروە هەنگوینە و هەروە ئەم فیستیڤاڵە کە کراوەتەوە ئامانجیان زیاتر ناساندنی بەرهەمە خۆماڵیەکانە کە بڕیار وایە کە من لەگەڵ ڕێکخەرانی ئەم فیستیڤاڵە کە قسەم کردووە بڕیار وایە ئەم فیستیڤاڵە لە ساڵانی داهاتووە لە قەزای پێنجوێن بەردەوامی پێ بدرێ و هەروە گرنگی زیاتری پێ بدرێ. بەڵێ زۆر سوپاس بۆ پەیامنێرمان سوهەیب محەمەد، سوپاس بۆ زانیاریەکانت.